ببونەیە سافەکەرایە کۆنگرەسکاریە نۆزدەمین ئەم هەموو ژنێن جیهانێ پیرۆز دەکەن ژنێن ئاشور کورد سریان ئەم پیرۆز دەکەن ئەم هەموو ژن ئەم داوەت کرد دەقا پێزگرتن سالبگرا نوزدمین یا کنگرستاره امر خستنا یا بکدا و فلسفه یا و خودیه درشمه یا جیان آزادی ریبر آقا هاتا آبا کرن ده سریده اموه سالبگره لریبر آقا و گریلای سر چیا کلمه برخوده و تباهیش لین جهان پیروز دکن کنگرستان یا جهگرد لباکور و روزلانی سوریه